سلاو ام کاتتان باش بینرانی خوشویستی تلویزیونی کومالا. هر وکو آگادارن جارکی دیکا گالت جاریک بناوی حلب جردن لیران لریدایا. روژی هینی دوی منگی رشما وکو روژی حلب جردنی نوینرانی مجلس اسلامی دیاری کراوا. لپیون لگل او بابت دا داومن لحور جعفر امینزادا اندامی کمیته ناوندی روتی سوسیالیستی کومالا کردوکا لستودیوی تلویزیونی کومالا آماده بیتو ولامی چند پرسیارک من بداتوا. هاوری من بن. کاک جعفر ام کاتت باشو بخیر بیت بو ام برنامه یا. سپاس با یوش. سپاس. کاک جعفر ام حال بجردنه لچه بردوخی که سیاسی دا برای وده چیت؟ من پیمایا ام حال بجردنه استا لبردوخی که برای وده چیت که ایران کوتوت ناو قیرانی چی قولی کوملایتی آبوری لحمو باریکوا لقیران دایو اوانا برام اگر بمانه به ام وضعیتا زیاتر دیگ بدینوا من پیمایا ابی جمهوری اسلامی هل سرتاوا چاوخشانی بکن بسر دامزلان دنیا تا استا بووی بسر هات بووی دیهات چی کرد که گشته ام قناغا که استا لیرانا ابینی روژ نیا لمشون لوشون من گرتن اعتراض با توجه بو حموه خفقان و سرکتا که ایبینین لیرانا هیو اوانا برام خلق نپاشک شیکا نیشته ایران که شرایطکی وایا هیز بحرانی که ناخویی هیا بحرانی خارجی شی هیا لرابطه لگل دست دریجی حکومتی جمهوری اسلامی با منطقه خلیچی تروریزم و بناوی اسلام گرای شیعه و مجموعان صدوری امن و عشتانه روی کرده تا مملکت کانی دولو بری ایران هاوسی کانی لعراق و بگره سوریه و بگره لبنان و بگره یمن و اما لاستاده اما وضعیتی ایرانه که ابینین لم شرایط دا ابینی لگل حمو کسی نگ لگل دولتانی منطقه و مجموعه اوانه لگل غرب اروپا امریکا مجموعه اوانه توشی چیشش بوا قیلانه ناخوه کانش لجگه خوی ماوته و سرکوتی خلکو استا رژیم نخل چک بدوری و ماوان نخل چکش بدوری خوی و امینه برام روش تاواره بو او وسعیتی کتیشی کوتو ای بینین بو ام حرب جارنش لاستاوا متوسل به حموش دیگه بوده، به تهدید کردن خلق، به پارانوا، به قصه کردن، حتی لبرش دکانیش یعنی لم شرایطا، لشعار خانی خوشیان، وک شعاری جمهوری اسلامی اسلام و مجموعه دن، پاشکشیان کرد و حتی هاتون متوسل به شتی ملی گرایی اوانش بود. بله. جیوازی هلبجرنی امجره لچاو جارکانی پیشو لچی داده بینن؟ مرا جیوازی که اویا پیشو زور جار دولت با خلق نه چایی خلق اهد نمایشی که ده هر وقت ل اولیش و جمهوری اسلامی توابی انتخابات کنی لوروجویدی تسرکار نمایشی بو تا استعای بینی هر تابیک بشونه بجوره ابینی ل اول و قول دان با خلق بو لچل صالح حکومتی جمهوری اسلامی دوای او بهانی شر ایران و عراق بو دوای شر ایران و عراق کسی بنای رفسنجانی هال بنای اشتیام و درست کرد سرداری سازند دجی هل لو زمانش دخ دوای ورده ورده بزوت نو های کریکاری لشارکان متایبت دیمان لصالح هفته و یکا خلچان سر کت کر کریکارانیان سر کت کر و خلق حتی فرصتی اوان نبوکا جنبشی که اعتراضی ریب خانو اوانه جیوازی کانی اویه بدوای او دا هفتا و هشت هیدان و جوکان دوای او هشتا و هشت بناوی رئیدان او چوچی او جنبشانه که هرچی دین بشه چی سنفیه بشه چی اعتراضی حتی لبره لتظاهرات او شتانه که لطولی جمهوری اسلامی تا سالکانی 96 دراوا حموی شتی سنفی بو حتی اگر معيشتيش بينه وقربابه شتي اقتصادي ومجموعي اوانا اما بوا
بلام هي ام دوراناني اخر لانه شش تا استا ابينين شتكان سياسيه حتى داوا معيشتي كان بيبقى شتي سياسي داوا شتا كبيشو لرابطه لقل جمهوري اسلامي دا حتى هات بو اويكا داوا شتي اقتصادي بكت اكسي خامنه يا وقتي خوي خمينيان بدستو بونا بروا حتى انوسي كام شتاني يا مكداوا كان سلفيه وسياسي ديا با توجوبه وانش كسر كتيانا كدن حتى هي جنر مشي للاين رجيمه ونبو ك جواب بو داخل سلفيا نبدا وانا يتر شتكي اوابو ك لنا ودو ششوا تا استاد بينين ك للشارع وك مشت يشي للشارع غوركاري ايرانا لرابط لقل وزعيت معيشتي خلق دس بيكا يتر شعار دا غوردري شعار او شعارانا نيا لا مثلا بلاي سي بي صالي دي شعارة كان حملة برجيمة حملة بدولة الأباري اقتصادية وحملة بحموش تشتي بناوي ديكتاتور بناوي او كان حكومة نابي بمني رهبة رهبنا حتى لبرا شعارة كان كمثلا أبيلين حتى خلق مقايسانا كل رابطة لقل وزعيتي زماني الشا منظور ما خلقه كتا دوني بس الشاشة يعني كان يعني أنا كر نجمة معنى باش يكى مقايسة أنا كر حتى رجيم شان في باش تقول الرجيم الجمهوري الإسلامي بلان بدليلي أو وسعتيك جمهوري إسلامي مو خلقي بيا كنا أما أبيني جاني خلق بوا لتشل صالي رابر دوا كشتو بر كشتن سركتي تند مجموعة وأنا أما وسعتي بوا كبسر خلقي إيران هاتوا يتلنا ودوشش بولاوا هم شعارة كان قرابو بشعاري سياسي هم خلقكش أو بيوانديان لغل رجيم نما تأم آخرانا كسالي نودو هجمون بيواندي بين الرجيم و جمهوري إسلامي نقوق أوكا بلاي مثلا خوشيانا خوشا أصلا بترا حتى طبقات متوسط تا دوني كمثلا بشيوي كزدارو مريض لغل رجيم بشيشامون بلام بدواي أوكا وسعيتي جياني أوانيش افتي بسلاهات ورفاهي خلق افتي بسلاهات وزياواز لتشيني كريكار وزحمة كيش والندار جامعة تبقي متوسطيش ورده ورده بلو او تشينهات وانا او يكا رجيم مخوي احساسي خطري كردوا واحساسكشي راستا بالي كاك جعفر هلويستي ايوا بلان بربم هلبو جارنة تشيا اما بيمانوايا خلق بدواي او حموشتا كديمانا جاوازي او ايام بوخومان لتشل صاري رابر دوا بدلايلي او هم وك كسيكا بلام بكل ايران بلام وك كسيكا لكردستانا مبارزة ما كردوا اما ما كردوا لو رجوي كجمهوري اسلامي هاتوتا سركار خلشي كرد رأينا داب جمهوري اسلامي حتى بو او كداب مزري چونکی خالچی کرد بعام من باسی حزب کار نکم بعام دانیان نه با واک جمهوری اسلامی ببیل ایرانه لور رجوا وق خلق وق خالچی کرد اما بشه که بشه چی دیکی اگر ایت وسر لناخوا اپوزیسیونی ناخوا جمهوری اسلامی اپوزیسیونی دروا ابینین هر کامه همیشه لفکری آبون کبش کم جمهوری اسلامی شته چی دی هلوره توهم یا بلاو کردونا خلق خول یعنی کرده چاوی خلق هر تاوی به بهانه که اما ایوا ورن بجدار بن نماینده خودتان بنیرن نماینده خودمان نیا لجمهوری اسلامی هیچ کسی نتوانه نماینده خلق بیه به دلیلی اوا همو کسی ابی لصافی شورای نگهبان بگذره کس نتوانه لو صافی نگذره تو بيبن ما عندي بارلمان دي او انا كسانه كنك سرب رجيما بمنافع رجيما تجي هيك كسينات واني لو سافي عبورك ما غير منفعتي حكومتي جمهوري اسلامي نبي تجي تا استنى ما عندي وانا او انا ناتوان حتى غير كس قيناك كردش بي وانا بلا ما ناتوان منافعي خلق بباريس ناتوان جياني خلق باش كن تجي حموشتك لجير چتری ولایتی فقیه شورای نگهبان هر شوینه که مرجع به بو اوی خلق تایید کن امانه ده جردستی شورای نگهبان و بگذارن شورای نگهبانش جردستی ولایتی فقیه و اوی که
من پێم وایە خەڵک ئەبێ ئەوە بزان و بە تایبەت لەم ساڵا کە دیان جمهوری ئیسلامی هیچ گونە هیچ شتێک یعنی هیچ نەرمشێکی نییە بنزین گرانەکە پێش ئەوەی خەڵک تەزاهوراتەکە دەستتا هەمووی ئامادەیە کە هەر کەسی هاتە سەر شەقامەکان شعاری ئارامیش بدە لیدن یعنی ڕژیم تەسمیمی گرتووە بەڵام بێ خەڵکیش تەسمیم بگرنی تر خەڵکیش تەسمیم بگرن ئایا هەر وەک جاران توانم خۆڵ بکەنە چاویان من پێم وایە ئەبینین ئێستا جمهوری ئیسلامی لە قسەکانی خامنەی ئەڵێ ئەگەر من تان قبول نییە جمهوری حکوومەتی جمهوری ئیسلامی تان قبول نییە ڕێی بدەن بە ئێران منزورمە تاو حەدە دێ ڕۆحانی دێت دوێنێ ئەوانە قساکە دێت باسی ژنانەکە من پێم سەیرە ڕژیمێکی وەک جمهوری ئیسلامی بێ بە ژنان بڵێ بێن بەشدار بکەن چونکی نیە ژنان لە هەموو قشر و چین و توێژێ لە جامعەی ئێرانان لەو ڕۆژەوەی هات ئەوەڵێن هێرش کرا سەر ژنان لە ئێرانە ئەوانە جمهوری ئیسلامی خەریکە ئێستاش بڕێ کەس کۆکاتەوە بۆ ئەوەی کە مەسەن بیانەوە ڕێی بدن بۆ ئێمە داوامان لە خەڵکەیە خەڵک ئەزانین ئەیناسن تەحتی هیچ فشارێ تەحتی هیچ نەو تەوجی هێ ئەوە ژنان چەند دەرسەد بوون ئەم سەفەرە زیایەکەین کارمەندی چەندەیە ژنان من پێم وایە ئێمە پێمان وایە کە یعنی مەزڵومترین و زوڵم نێکراوترین بەشی جامعی ئێرانن کە زوڵمیان لێچوە لە جمهوری ئیسلامیەوە مەزڵمونیوانی کردن یعنی لە هەموو کەسێ لە هەموو چینی و توێژێ لە حتا لە ملیەتەکان لە هەموو شتێ چونکی ژن لە هەموو جامعی ئێرانە وجودی بۆ نیوەی جامعەشن ئەوەیە کە داواکەین بە تایبەت ئەوەی کە من بۆیە ئەڵەمەوە تەبلیغاتی کە ڕۆحانی کردی خەڵک ئەوەڵەن ژنان نابێ بە هیچ وەز جوابی بدەنەوە دووە منش خەڵک بە ئامە بێ دفاع بکە لەو شتانەی کە بۆ خۆی هاتە سەر شەخامەکان داوای کرد 1500 کەس لە چەند ڕۆژە کوژران بەدەست جمهوری ئیسلامی ئەبێەوە بزانن جمهوری ئیسلامی هەتا بەیانی نەک بنزین بکاتە سێ بەرابەر بەیانی گۆشت بکاتە دە بەرابەریش بیتە خیابان بڵێ کە نەک پوڵی کرێکار زۆر بووە گۆژەوە نەگران بوو نە پوڵی کارمەند زۆر بووەوە ئاینی ئەواکە ئەوەیە کە ئەم ڕژیمە هیچ چێکی لەگەڵ ناکرێ غەیرەز ئەوەی کە هەم بایکوتی ئینتخاباتی بکەیت بەجێ ئەوە بێنە سەر شەقامەکان بە نظری من مزاهرە بکەن تەزاهورات بکەن ئیحتساب بکەن بڵێن هاکە ئێمە جمهوری ئیسلامیمان ناوێ ئەمە ڕۆژی ئینتخاباتە ئینتخاباتی ئێمەش ئەوەیە من پێم وایە خەڵک ئەبێ هەڵبژاردنی خۆیان بەرە سەر شەقامەکان ئەگەر بۆیان بکرێ من پێم وایە ئەو هەڵبژاردنە ببەنە سەر شەقامەکان باشترە کە بە ئیعترازی خۆیان جوابی دەوڵەت بدنەوە کە بڵێن ئەوەیە ئینتخاباتی کە لە چوارچێوەی ئێران ئابێ بکرێ ئیعتراز بە جمهوری ئیسلامی بۆ نەمانی نەگەوەی کە خەڵک سەف بچێشن یا بڕۆن با تەوەجوبەوە کە لە 41 ساڵی رابردووە جمهوری ئیسلامی چ جەرایەتایەکی کە لە شاید لەم بەرنامەیەوە نەگونجێ باس بکەی ئەوان جەنایەتەکانی لە ئەوەڵ ڕۆژەوە کاتوتەزە نەبڵم دوای چەند ساڵ دەستی پێکوتووە هەر مانگی دوای ئەوە لەسەر کوتی ژنانەوە لەسەر کوتی خەڵکەکانی ئێرانەوە ئەبینین چی نەکرد لە خەڵکی تورکمە سەحرا لە خەڵکی کوردستان لە خەڵکی عەرەبستانی خوزستان لە خەڵکی بلوچستان لە تاران لە هەموو جێیە جەنایەتی کردووە لە کۆمونیستەوە بگرێت کوشتوێتی تا ئیسلامیش هەتا تا لایەنگرانی خۆشی ئەوە سازمانت چەپ و ئازادی خوازەکان لەولا بەڵام ڕەحم بە کەس نەکراوە لە ئێرانە هەر کەس چکۆلەترین ئیعترازی کردو بە جمهوری ئیسلامی یا تیاچوە یا ساڵهای ساڵ لە زیندانە ماوەتەوە ئەوەیە کە داواکەین لە خەڵکی کوردستان بە تایبەت نەچنە پای هیچ سندوقێک و ئەوانە تەحتی هیچ شرایەتێک و تەحتی هیچ تەوجیهگەریەکی بەناو تازە ئەوانەش نەماوە کە بچن ئەوە ئیسلاح تەڵە بۆ ئەوانە تەحتی هیچ نێوێ نابێ بچن لەبەرەوە چونکی جمهوری ئیسلامی بۆ نابێ ڕێی پێ بدەی بۆ بێ کە خەڵک ژیانێکی خۆشتریان بێ خەڵک تاکەی وابن خەڵکە بێ بچن ڕێی بدەن بە ژیانێکی خۆشتر خۆڕێی ئەبێچن لە خیابانی تر بڵێن بڕۆ من پێم وایە خەڵک بڕۆن بچن بە شعارێک بە شعارەکانیان داوا بکەن لە جمهوری ئیسلامی بڕوە تەنها ڕێگەی ئەوەیە بۆ خەڵکی ئێران و بۆ خەڵکی کوردیش بە تایبەتی پێتان وایە تا چ ڕادێک خەڵک لە کوردستان بەشداری ئەو شانۆگەریە دەکەن پێشبینیتان لەم بارەیەوە چییە
من پێم وایە با تەوجو بە وەسعێتێکە باسمان کرد ئەوەڵ شو پێشاتە بە تایبەت ئەم چەند ساڵی ئاخری کە لە دە ساڵی ئاخری جمهوری ئیسلامی کە ئەبینی ڕۆژ لەگە ڕۆژ سفرەی خەڵک چکۆدەتر بووتەوە خەڵک هیچیان نییە ئەمە من پێم سەیرە خەڵکی ئەران ئەیگوزارێنن ئێستا پێم سەیرە کە خەڵک ماڵ و مناڵی پێ بەخێوە کرێ من ئەسن بۆ خۆم وە کەسی نییە جاریوای تەعەجوبەکەم کە خەڵکی ئێران ئەژین من ینی واقعان نییە وڵاتانی ئەفریقاشم نەدیی وەک ئێران ینی ئێستا وەسعێتان وەک خەڵکی ئێران بێ ئەبینی کە حقوقی خەڵک ئەوەی کە کاریەکە معلومە بێکار لە ئێران یەکزار زۆرە هەر ئەوەیە شتیش لە چەند ساڵی ڕابردووە سەد بەرابەر گران بووە ئەم خەڵکە چۆن یەکزارێنەوەوانە من ئێستاش لەوە حاڵی نیم ئەوەیە کە ئەبێ خەڵک ئەوە بزانن کە جمهوری ئیسلامی ئاوایی بەسەر هێناون نابێ لەوە زیاتر جۆچکە بدن بە حتا کەسانێکە دەست و پەیوەندی ڕژیمن دێ خەڵک تاحریکەکەن دێن ئەگەر ئەوەتان پێنەڵێ نازام ئەوەتان ئاواتە ئەتانگرن با بیانگرن خۆ ئێران زیندانە قەی چیەکە ئەو زیندانانە پڕێ با ئێران بێ بە زیندانێکی گەورە من پێم وایە گرتن خۆ خەڵک خانەخا لەوێندانێکی یە پۆلی پێداتە هەر بە جدیمە ینی ئێران زیندانێکی گەورێ بە ئەو زیندانە چکۆلان نەبێ بە زیندانێکی گەورەتر بۆ خەڵک نابێ بترسن من منزورمەوە نییە من خەڵک تەشویخەکەم کە جمهوری ئیسلامی بێ بیان کوژێ مەسلە ئەوەی ڕێی نەدەنیتر هۆ بۆ ڕێی نەدان خەڵک ناکوژن ئەوە ناکەن جمهوری ئیسلامی گەپ بزانێ هەموو خەڵکی ئێران بە عام ئاوا وەسعیانە ئاوای لیەکەن خۆ ناتوانێت هەموو خەڵکە بگرێت ناتوانێت هەموو خۆ خەڵکە پاک باتەوە بۆیە ئەڵێم من چاوەڕوانیەوە ئەکەم کە خەڵک بۆ خۆیان دەرکیان هەیە من پێم وایە خەڵک تا ئەو جێ من بزانم لە کوردستان فەرق ناکەن لە کوردستانیش ڕێی نادەن ڕێی نادەن بەچێی بدەن پێ دوایە مەسەلەن ئێستا ئایانەوێت لە کوردستانە لە بڕێ شوێنکە چەند ملیەتی تایە ئەمە بکەن بە شێوەیە بۆ ڕێیدان مەسەن لە ورمێ ئەوە ئازەریەکان ڕێیێننەوە کوردەکان ئەوە کران نا نابێتیتە ئەو شەڕەشەوە ئەوانە هەمووی فرت و فێڵی دەوڵەتی جمهوری ئیسلامیە کە لە هەر دەورەیەکە بە شێوەیەکە لیگەڕێ ئەو کەسی کە ئازاری شەپی خۆشە بچێ بۆ مەجلیس با بچێ من پێم ئازەریەکانیش نابێت ڕێیان پێ بدەن چونکی ئەم دەوڵەتە ئەم حکوومەتی جمهوری ئیسلامی خۆ بۆ نەبووە بۆ ئازاری باش بێ و بۆ کورد خراپ بێ بۆ هەمووی خراپ بووە لەباری ژیان و ژیانی خەڵکە بینی ئەمە اختلافاتێکە کە لە ئەووەڵی هاتن سەرکاریەوە ئەیویست لە کوردستانە بینی ئازەری و کورد تێک بدە ئەوانە من داوا کەم هەموو خەڵک هەتا لە ورمێش لە نەخەتەش ئازاریش بۆ ڕێی بدە ئازاری مەگەر ئەو ڕژیمە هی ئەوە هی ئەو نییە کاکە لەوە گەڕێن ڕژیم مەسەبی چییە کاکە مەسەب نەنانی تایە بۆ خەڵک نە ئاوی تایە ئینسانیە دەنانی تیا هەمووی ئینسانن ئەوەی لە نەقەدا ئەژی لە ورمێ ئەژی لە هەر کوێی ئەم کوردستانە ئەژین بە هەموو ملیەتێکۆ ئەوەیە کە بۆی ئەڵم بڕێک لە شارەکان کە بافتەکانیان ئاوایە خەڵک تووشیە و هەڵە نەبن کە پێیان وایە ئازریەک ئەگەر ببێ ئەمان حەقی ئەمانە خۆ حەقی ئەوان جمهوری ئیسلامی خواردوێتی وە پێشم وایە ئەبێ وایە خەڵک هەمووی بەعام من پێم وایە بای کوتێکن ئەوەش کە جەماعەتی بێرێتە سەر سندوقی ڕێی دیارەوە کەزانی خۆین لە دەست و پێوەندەکانی خۆ ئێران ئەبینین مەسەلەن دنیایە پاستاری هەیە بەسیجی هەیە ئەواملی مزدووری هەیە لەوانە بابێری ئەوانە بۆ خوان پێیان خۆشە بیدەن با بیدەن بەڵام خەڵک بۆ بیدا ئەوانە ئەوان خۆ خەڵک ژیانی باش نییە خۆ خەڵک وەسعێتی باش نییە خەڵک سەرکوت کرا کوڕی کوژرا کچی کوژرا مێردی کوژرا لەم چەند ساڵی ئەخیرەشە و لەم ئابانەشە کە دیمان 1500 کەس لە سێ چوار ڕۆژە تیاچوون و ئەوانە بەڵێ پەرلەمانێک کە بەم جۆرە باستان کرد بە ناو هەڵبژاردن چ جێگۆپێگەیەکی لە ناو دەسەڵاتی داهاتووی ئێراندا دەبێت من پێم وایە پەرلەمان قەت دەسەڵاتی نەبوو تا ئەمجارە بیبێ ئەمە جاران بۆ ئەوەی کە مەسەلەن نەوایە شت بێ ئەوە ئیسلاح تەڵەبە و ئەوە موعتەدلە و ئەوە تودڕەوە و ئەوانە شاید ئێستا پێیان خۆش بێ بڕێک سەرێشیان نەمێنێ
بشه لوانش لدرو بن هر اوانش پیوی اوانن اصلاح طلبش فرق ناکه هر پیوی جمهوری اسلامیه بلام هیچ نقشه شی نابه مجلس تایشان نقشی نبوه تو دیمان حتا لا گران کردنی قیمتی نوتا آخر باشا اما بره بر ربطینی باشا بر رئیس جمهور ربطینی بلام حتى مجلس يعني لو بيبش إذا مجلس وقت إن توانا قيمة نود بيرة تقارو بي بعد تسرى أو مجلسة شيء أتواني بكرة أي أتواني بردك دروس كابود شورة ديك لا كردستان لا أذربيجان لا خوزستان ناتواني من بيم ويا توابي أوانانيا حموي رهبرية تسميم بكرة رهبريج ولايتي فقيه خامنه دورو بركانيا حتى حكومتي جو شتيني وني حكومة بوخوي بو اویکا معنی چی پی ابدن جاره تا نه تا مثلا دید بو خو خو مقصی من یل روجی 22 بهمن وتی اگر ش انتخابات آزاد کردا یا ناروخه یعنی منظوری خو انا البته منظورمونی ام پی وی چتره ل خامنه ای عینی اویا اویا شری او بشی داوی بشی خو یکا کناتوانن او ولان ين وق محمدي خاتمي اگر تواور رئاسة جمهورية كي فنزلي من بو او داو اكا بو او داو ناكا اويش خو ازادي نكرده يشي بي بلي روحاني لتولي سنصاري رئيس جمهوري چي كرده فقط دروي لقل خلق باس كردوا دروي باس كردوا لقل حمو خلق كان هر روجه بدروي فريو انا دا يعني فريو من بي ماي لناو رئيس جمهوري كان امو رفسنجاني لحمو كسي خلقان زيادة الفريو داو اوانا من نار ماوني كفريوان ندان ملام ام دوانا خطر راكترن هو متى يبر روحاني جزيو كساني زور خطر ناكا خلقنا بي باوري بيبكن دي ايجا شعري بلي ونية توش ازاد دي انتخابات زماني او انتخاباتي بواوي ازاد بي بزوري وي كاواني وق او بيرا كانو هل جمهوري اسلامي ريان نكردن بو مجلس جا مجلس هيج نقشة شينابي هيج نقشة شينابي هل وق جاران وايا ملام استاسريشان بو رهبر كم تربي وانا لبرو شاد برك زياتر يك دز تربو وانا دا هيز نقشك لدا هاتوي الى نجراتي وانا اشي جري بالي وكو دوين بريسيار دوا وتتان رولا خلقي كردستان بامبونوتشيا من وك داوا نازل من بيموايا خلقي كرد خلقي شي جيرن لتتصالي جمهوري اسلامي ك لا او روجوا جمهوري اسلاميان بايكوت كر ديار ايتر اوانيش جيانيان زور و لمس الصاله دا فرازو نشيبي بخوان وديا خلقانه كان مبارزه كد تبهر نوعك دجي جمهوري اسلامي بهر نوعي لرقي قانوني جمهوري اسلامي لرقي غير قانوني ديار خلقانه تشيش جيراون خلقانه تشيش كوجراون خلقانه تشان زندان كراون وخلقانك استاش هل لا مبارزات مبارزة هلون يتيرو جميع تسر كامل كان بلا مويكا جمهوري اسلامي قمونيا ديارة معلومة تبليغك خلق آقاكاتو من بيموايا او داوايا خلشي كردستان بو خوان من بيموايا امانا كان راجع يعني لازم رينويني من جنيه خلشي كرد لو جير تربون لتشل سالي رابردوا كزاني بيانا تشيه كان اوامل رجيم اخوان دورو وكان لقل انساني مزدور نزيكاتينا كان مزدور افشاء كان خلشي كرد واي كردو لوجدوا واكا وميدوانبكا خلشي كرد لقل توابي خلق كان ايران بتوانن ام انتخاباته واي ليبكن كببيتا نمايش شي شكست بو جمهوري اسلامي و باعتراض دجي جمهوري اسلامي بو روخان نكي تا اويكا بريكس بتيت اثر صندوق رايك كاك جعفر دوباره سباس تكن بو بشتريت لو برنامه منش سباس يوا كم بو فرصت خوات بنراني خوشويست سباس بو ايوش كتا استا لغالمان بون مالاوا